عێراقچەکان ساڵێکی سەختی پڕ لە قەیرانی دارایی و ئەمنیان بەڕێکرد. پێدەچێت قەیرانەکان لە ساڵی نوێدا هێشتا بەردەوام بن و مەترسی ئاڵۆزتربوونیشیان هەیە. تەنها دوو ڕۆژماوە بۆ یەکەمین ساڵ ڕۆژی کوژرانی قاسم سولەیمانی فەرماندەی فەیلەقی قودسی سوپای پاسداران ئێران لە ناو جەرگەی بەغدای پایتەخت لەلایەن فڕۆکەیەکی بێفڕۆکەوانی ئەمریکاوە. هەمووان چاویان لەسەرە و ڕۆژەیە کە ئاخۆ ئێران و ئەمریکا چی ڕوودەدات لە نێوانیان. ئێستا ئەمریکا و ئیسرائیل هێزی دەریاییان لە کەنداو کۆ کردووەتەوە. ئەمریکا ناوبەناو بۆمب هاوێژە ستراتیژیەکانی بە ئاسمانی کەنداودا گەشت پێدەکات. بەرپرسانی ئەمریکی بەڕاشکاوی وتوویانە جموجوڵە سەربازیەکانیان بۆ ئاگادارکردنەوەی ئێرانە لە هەر کاردانەوەیشی سەربازی بەرامبەر ئەمریکا و هاوپەیمانەکانی. لە بەغداش بەهۆی مەترسی گروپە میلیشیاکانەوە هێزێکی زۆر لە ناوچەی سەوز جێگیر کراوە. مەترسیەوە دەکرێت پەلاماری کۆنسولخانە و بارەگات دیبلۆماسیەکان بدرێت. بەو پێی ئێستا بەشێکی زۆر لەو گروپانە بانگەشەی خۆپیشاندانی ملیۆنی لە ڕۆژی کوژرانی سولەیمانی و ئەبوو مەهدی موهەندیسدا دەکەن. گەرچی کریستۆفەر میلەر وەزیری بەرگری ئەمریکا بە وەکالەت ڕایگەیاندووە کەشتی فڕۆکە هەڵگری نیمیتس لە کەنداو دوور دەخەنەوە، ئەوەش وەک ئاماژیشی ڕوون بۆ ئێران بۆ کەمکردنەوەی گرژەکان لە ناوچەکە سیر دەکرێت. ئەوکات محەممەد جەواز زەریف وەزیری دەرەوەی کۆماری ئیسلامی ئێران لە نوێترین لێدوانیدا ڕایگەیاندووە گومانیان لە جموجوڵەکانی ئەمریکا لە ناوچەی کەنداو هەیە. بۆیە واشنگتن بەرپرسیارە لە هەر ڕووداویشی نەخوازیار لە ناوچەکەدا ڕوبدات. جگەلەوە نوێنەرایەتی ئێران لە نەتەوەیەکگرتوەکان لە نامەیەکدا بۆ سکرتێری گشتی و ئەنجومەنی ئاساییشی نەتەوەیەکگرتوەکان ئیدانەی فڕینی فڕۆکە شەڕکەرەکانی ئەمریکای لە ئاوەکانی کەنداو و نزیک لە سنوورئاویەکانی وڵاتەکەی دەکات و دەڵێت هەوڵەکەی ئەمریکا شەڕخوازانەیە و ئەگەر کۆنترۆڵ نەکرێت دەتوانێت گرژیەکان بۆ ئاستی زۆر مەترسیدار بەرز بکاتەوە. لە نامەیەکدا نوێنەرایەتی ئێران ڕایگەیاندووە وڵاتەکەی خوازیاری شەڕ نییە لەگەڵ ئەمریکا، بەڵام ئەگەر هێرشیان بکرێتە سەر وەڵام دەدەنەوە. ئەمە لە کاتێکدایە بەرپرسانی ئێران و گروپە چەکداریەکان لە عێراق لە ساڵ ڕۆژی کوژرانی قاسم سولەیمانی بەردەوام هەڕەشەی تۆڵەکردنەوە دەکەن. پێشتریش دۆنالد ترامپ هەڕەشەی توندی کردووتی ئامۆژگارییەکی دۆستانەی بۆ ئێران هەیە، هەر ئەمریشیەک لە عێراق بکوژرێت ئەوان تۆڵە لە ئێران دەکەنەوە. سەرەڕای هەڕەشە بەردەوامەکانی بەرپرسانی سوپای پاسداران بۆ تۆڵەسەندنەوە لە کوشتنی قاسم سولەیمانی و زانە ئاتۆمیەکەی ئەو وڵاتە، بەڵام پێناچێت ئێران بیەوێت لەم کاتەدا بیان و بداتە دەست سەرۆشی ئەمریکا تا گورزی سەربازی لێ بوەشێنێت. بەو پێی دۆنالد ترامپ سەرۆشی ئێستای ئەمریکا ڕۆژەکانی کۆتایی سەرۆکایەتیەکەی بەڕێدەکات، وای خۆی نیشان دەدات خوازیاری ئەوەیە گورزێکی کاریگەر لە ئێران بدات.